ئەڵقەی پەنجە لێ پیرۆز بێ بۆ ئەو کەسەی دڵی کڕی کە ئەم بینێت دوای دابڕاکوا ویژدانت چۆن نامری هەموو ڕۆژێ بۆ عەشقی تۆ مشتی خۆری سەرڕێی تۆ ئەی نازانی ئەی بێوەفا من دنیا خەونم پێ دوو ڕای بەری ئەو منگە لە چییە؟ لە دەرێ بووم جێم لە دەنگت بوو کورە دەرێت چێری لایلۆنی دەخۆی بنیش دەمجو ئاهان دەکرد باشە تو خەریکی چی بەس پێم برێ؟ خەریشی ئەو ماوە بەس پێم برێت و خەریکی چی؟ بەم زوانە دەیتەقێنمەوە کۆمیک سوم دەبمە باشترین ڕاپەر لەو ئەوروپا و لەو شەرقەی هەموو باگم دەکەن داوام لۆ دەنێرن تا ئەو کورە بابە ما تا ئێستا کارتی نیشتیمانیمانیە کورە لێو کار هاتا سەی دەرێ بڕۆین دەگیرین لەو لای هاتا سەی دەرێ ئەو لای بڕۆین دەگیرین کورە ئەمە لە چێ ئەتوو لە چێ کورە کاکە لۆ یارمەتی من نادەی چ بکەم گوناحی من چ بی لا حول ولا قوة إلا بالله دەزانی چم لۆ دەکەی؟ ئەو دەچ هەر بەسارە خۆشم دێت بەمە وێنێری باشە دەڕۆ پێشکەوە بڕۆ دەبینی خوشکم هەر ڕۆژە بەنەعەشی هەنجەت بۆ پیاوە فەقیرێ دەگری جەمال بەزاز ئەو هەموو سوندەی لۆ خواردی بەڕدێنێ سپی گوتی کچی خوشکەکەم وەڵڵە سعدی قوربەسەر لە بە تازی برایە من هات تۆ باوەڕت نەکرد نەبابوو نەباران بوو وچی ئەوەیە قسەی لە بۆ بتی بکاتن باشە تو لۆ دەکەی ئەمنیش سەرمەزاری جەمالی کرد دانیس بێنە سەلام لێ کردە بەم دەرێ ئاهلێن دەزانی ئاهلێن یعنی چ ئاهلێن فەقەرەکە لە ئێمالکردن با پێ برم ئەمن دەسمە ئەو بازارە بەس برم بیست کەس دەبەر بەرەستەوە سەلام لێ دەکاتن هیچ بکەم ئەمنیش لەبەر خۆشەویستی زۆر و غیرەی زۆرەوە وەم لێ بەس بکەم کەمدە تەقەتەکەڕاکە دێمرشی دوو دەتەنەکەی دێ دەگەمەکانی خۆم لێرە نین دەچنەوە ماڵی خۆمان ئیدن و ناسنەوە دەبە خۆ بە داخواڕنەوە مارە خۆ لە مارە خۆ داکەسن وڵای ئێرە بۆن چێڕ بزنی لێ وەس بە کوڕا دەتکەم بە قوربانی دام بۆن مەڕ و بزن لێ دێت بەخۆ بە داکەوە لۆ لە سنگ و پەچە خۆدانەکەس لۆ لە مارە خۆ نابوو کوڕم هەی کوێر بم برام کوێر بم بۆ ماڵە سارد و سڕە کوێر بم بێستا لە سزت چ بکە قارەمان بە قوربانی دا و داوی سمێڵت بم بە قوربانی بەژی بارزت بم کچێ مەجار دەدایکێکم خەو کابرایە لێ خەفەتخانی کردە کوڕا تو نازانی چ خەفە لۆ برایم دەخۆ مەستە دەبی چ بخوا لەوێ چ بکا لەوێ ئێستا مەجارم دەیان بڕۆم ئێستا بەس جێ بدە من واز لە دەهان بینە ئیشاڵە دەهان بەردەبیتن ئەتو مشکلی خۆت عەلکە ئەتو لەگە مێردی خۆ بسازێ کچێ ئەتۆ ڕۆژ بەراش هەنجەت پێ مەگرە ئەتو هەنجەت پێ دەگە دەرێ وەڵا گۆشتی لەو مارە چی بردێ شکم لێتی ئەتو دەزانێت شارزە سعدی نی کچێ سعدی زانی چەند خێرکەرە سعدی شعارە چی هەیە دەرێ ئەگەر خێر بەو دەستەی کرا نابی ئەو دەستە بزانی ئەتو لەوە دەرێ بە شکو گومانی وڵای دەیە ڕاست دەکا کوڕم ڕاوەست مندار فیتڕەتی پاکە کا قارەمان ئەوەندەی فرت و فێڵ کردی ئەوەندەی فرت و فێڵ کردی ئێ منیش مەجبورم نازانم چ بکە خۆیە دەرکێ ئەو چییە؟ هەستە کوڕ بڕۆ بەستانە چێ چێ دەبە خۆتە هەڕوو بەشکم سعدی بی بە ڕۆژی خۆش بە قسەش خۆش پێشوازی لێ بکە لە ڕوون هەڵ نابڕۆم قەی نەباو بڕۆ چێوە مەگیریە کوڕم مەگیریە خواوا بگیرێ والێکی کردین ڕەنجی چەند ساڕی بافیرۆ بردین کوڕەکەم چا غەیبی دەکەم کوڕە هاتم ماچت بکەم کوڕە جوانەکەم کوڕە هاتم لە ناو مەڕان ڕزگارت بکەم کوڕە جوانەکەم کوڕە قەیدی نییە کوڕە قەیدی نییە هەر ئێرە قابلی داکتای سعدی بەێ وەرە دانیشە بەنامەشی ئەمە مێم دانیشم ئەمە تەواو ئەتوو چێتی ناناسم ئەم جارە چیکە ئەم هەنار کوڕە کودیم سعدی کوڕە کوورەوەی دەژیم وا پێت برێم دەبەکانی کەم لێ چێم دی جەمال بەزازم دی دەتم سەلام لێکە جەمال بەزاز نیە جواب بشینەدا ئای دەردێ منە هەیەم تو جەمال بەزاز نیە لە بازاری بڵاوی کردەوە هەر دوکانیش دادەچن دیە پێم دەڵێن ئۆمەر ئەم وەلی هات سعدی بەزاز وەی دەخات پێ برێن ئۆمەر هەموو ئەو قسان لە لاژدانێت باوەڕ دێنێ بکە و خاترێم بگرە وەرداشە هەر چەندە ڕدێنیشت تراشیە خاترێت و سەرسەرم بەس بە خودای بە بیلاوەت اللهی ئەمن جارش کە نامە مالش سیقەم نەبێ دەچەمانە فەخیران ها سعدی ژنینایە خواوا
فكري واليتي سعدي خذ من دارك توا قارة ما راح قلت بأخر كلهم كيف بينهم غني بابي دكاتره سعدي سعدي تعالي وبردن شنو سانا او هم مشاكلة نعم بيش او هم مشاكلة بداوي بنتي حياة سعدي بتي لكن ماليش زماني تبلا بداوي بنتي اما عادتك ما قلتيها قولة ترين تاواني دكينوني دوادرين والله داوي اللي بردن دكين يا بابا أولي دي بغلطك أيدكي لو أنا بنعلت الشيطان كوردان الشاه ولا توا بابا توا قلت حتى إيه توا بابا سعدي كيما بابا مش ولا تشم جانا تشم لكني بغوا كل دوق سيخوش دلبك لا تسعني شكاكا بابا تخوا بابا تخالي بابا بس تقول مازال بابا كل شبيت استكاكا زايدة لا بخاطري كراكم ولا بخاطري تجنيا كا أمو زايمين وكلك بخوش تبي كاكا بو حفتة جديدة بن باشا حفتش كده تامو لا اسا سيدي كان منكودة كيلو وركم بابا نع شيت بلوتشوا بارتا كل أدو تسمع لوسيا إبادة وزباچاني زمان ما شيطان دمي أو كنت يقلعك بورا بابا صعدي بس حازم بيدرين حازم فوتشير حازر بو اها قارم اول صدستو دتينو تباو زارجنيا عفوي دكم بلام أدي زارشي كدي ساندستي بيك دوا بختاني لو هالبستام مرحبا بك بيمني سعدي جنيه أو زارت شيلي بكا عادي من لا أمان دم عاميتو بلا صدقة صدقة عارف أنا شي دستي دبلي لو كان مودينو لقد دوز مو بدلتشي عفر وش عمل خباتي واوا دبيع يكسر اللي بس بعربين دستي الريخي بريشته الله باشا تواو رازي اها اگر زارش کنی بختان له هالبستي حتى يكسر ده بالريخي ده بريجي تواو اي باشا يلا كاكا يلا بابا كل هذه أمر خوام طالبين كل قارما والله تبان بيك كاكا عزيت الشدتين داوي اللي بردن اللي دقيق قارما ساوكم فل دستي خذ بيك ملعون فل